ئەمڕۆ بە بۆنەی 31مین ساڕۆژی دامەزراندنی حزبی زەحمەتکێشانی کوردستانەوە، وەفدێکی کۆمیتەی محەلی گەرمیانی حزبی شیوعی کوردستان سەردانی بارگای و حزبیان کرد لە قەزای کەلاری ناوەندی ئیداری گەرمیان. بەرپرسێکی حزبی زەحمەتکێشانی کوردستان لە یەک نزیکبوونەوەی حزبەکانی دەرەوەی دەسەڵات بۆ بەرژۆندێ باڵاکانی کۆمەڵانی خەڵکی کوردستان بە پێویست دەزانێ. لەگەڵ هەموو حزبەکانە کە پەیوەندیمانە بە دەرەجەی یەکەمیش لەگەڵ حزبی شیوعییە، پەیوەندی فکری و سیاسی لەگەڵ حزبی سۆسیالیستیشە. ئەم سێ حزبە دائیمەن وەکو جۆرێک لە کاری هاوبەشمان هەیە پێکەوە باشترین چارەسەر، یعنی بۆ ئەم کێشەی قەیرانی سیاسی و چەقبەستنی پرۆسەی سیاسی لە هەرێمی کوردستان ئەوەیە هەموو لایەنەکان بگەڕێنەوە بۆ سەر مێزی گفتوگۆ، ئاشتەوایەکی نیشتیمانی ڕابگەیەنرێت، هەمویانیش لەسەر پرۆژەیەکی نیشتیمانی هاوبەش ڕێک بکەون، چونکە ئەم قۆناغی ئێستا وا ئەخوازێ زۆر سیناریۆ و پێشهات لە پێش ئێمەیە هەیە لە دژی کورد دەکرێت. پێویستە ئێمە وەکو هەموو حزبەکان بەرپرسانە تەعامل لەگەڵ ئەو سیناریۆ پێشهاتانەیە بکەین. لای خۆشیەوە هاوڕێ وشیار عەبدولعەزیز، ئەندامی کۆمیتەی ناوەندی و بەرپرسی کۆمیتەی محەلی گەرمیانی حزبی شیوعی کوردستان جەختی لەسەرەوە کردەوە کە ئەوان وەکو حزبی شیوعی کوردستان هەماهەنگیان دەبێت لەگەڵ تەواوی لایەنەکانی دیکە، بەتایبەت حزبی زەحمەتکێشانی کوردستان و حزبەکانی دیکەی دەرەوەی دەسەڵات، چونکە جگە لە خەڵک هیچی دیکەیان نییە کە داکۆکی لێ بکەن. پێویستەکە حزبەکانی دەرەوەی دەسەڵات زیاتر پاڵپشتی هاوڵاتیان و پاڵپشتی داخوازی هاوڵاتیان لە هەرێمی کوردستانە، چونکە ئەوەی دەسەڵاتێکە بۆ خۆی قورەخکاری بەشە هەرەسەرێکیەکەی مافی هاوڵاتیان لە حکوومەت و لە دەسەڵاتە ئەکرێ. بۆیە ئەم حیزبانی ئێمە لە دەسەڵاتە نین هەمیشە جەختمان لەسەرەوە کردوێتەوە مافی خەڵک داخوازی خەڵک ڕەوایە و پێویستەکە هەم دەسەڵات گوێی لێ بگرێ و هەم دەسەڵاتیش ئەو مافە دابین بکە. ناکرێ بەداخەوەڵێن لە هەرێمی کوردستانە ئەوە ماوەیەکی زۆرە دو ساڵە بێ خۆپشاندانی بەردەوام، ڕێپێوانی بەردەوام بۆ داخوازی بۆ بەدەستهێنانی مافەکانی هاوڵاتی کەچی حکوومەت خۆی لێکەڕ کردووە، گوێی ناداتێەوە گوێ بە ماف و داخوازی هاوڵاتیان نادا. بۆ ئێمە جەخت دەکەینەوە ئێمە جگەر لە خەڵک کەسی ترمان نییە لە کۆمەڵگا. ئەگەرچی هەندێک لە حزبەکانی کوردستان لە نێوەندی دەسەڵاتدان و هاوکات سواری شەپۆلی ناڕزایی هاوڵاتیان دەبن بۆ مەرامی سیاسی خۆیان، لە ئێستادا وا پێویست دەکات ئەو حزبانەی کە لە دەرەوەی دەسەڵاتدان بۆ بەرژەندێ باڵاکانی کۆمەڵانی خەڵکی کوردستان زیاتر لە یەک نزیک بنەوە، بۆەوەی شەقام ئەوەی بۆ دەربکەوێت کە لایەنە چەپەکانی کوردستان لە سەنگەری داکۆکیدان لە کۆمەڵانی خەڵکی کوردستان بەبێ مەرامی سیاسی. بڕیار محەممەد کەناڵی ڕێگا، گەرمیان.